مرۆڤی سەرکەوتوو. ئێمە زۆر جار باسی ئەوە کەین کە ئێمە لە ڕووی سەرچاوی مرۆییەوە گرفتمان هەیە، نەمانتوانیوە کادری پێشکەوتوو و خەڵکی سەرکەوتوو لەو بوارانەی کە پێویستە وەکو سەرچاوی مرۆیی دابین بکەین. چین ئەو ڕێگایانەی کە ئەمەتوانین مرۆڤێکی سەرکەوتووی پێ بنیات بنێین و ئەو ئامرازانە و هۆکارانە چین کە توانێ پشتگیری بکا ئێمە بتوانین سەرچاوەیەکی مرۆیی بە توانامانە بێ. بۆ قسەکردن لەسەر ئەم بابەتە میوانداری بەڕێز ئاوات نەسروڵڵا شارەزا لە بواری گەشەپێدانی مرۆیی و سەرنووسەری گۆڤاری کەسێتی سەرکەوتوومان کردووە. کاک ئاوات بەخێر بێی. خۆش بی، سپاستان ئەکەم. کاک ئاوات سەرەتا با لەوە دەست پێ بکەین چۆن دەتوانین ببینە سەرکەوتوو؟ سەرەتا لە بیرکردنەوە سەرهەڵەیە، یانی ئەوەی کە تۆ بیرکەیتەوە کەسانێک هەن ئەمڕۆ حەزەکەی وەکو ئەوان بیت، ئەمە وا ئەکا تۆ تەماشای کەسانێ بکەی هەستەکەی ئەمانە سەرکەوتوون، جا ئەوانە بکەیتە نمونە بۆ خۆت و هەر کەسێکمان کە بیر ئەکەینەوە ئەبینین جیاوازی زۆر هەیە. لە ڕاستیا پرسیار ئەکەین بۆ ئەم هەموو جیاوازیە هەیە، کەسانێک ئەبینی خۆشبەختن، کەسانێک ئەبینی ئەگەن بە ئامانجەکانیان و کەسانێکیش ئەبینی هیچ شتێکیان پێ ناکرێ. لە ڕاستیا پرسیاری زۆر دروست و زیرەکانە ئەوەیە بپرسین ئەو جیاوازیە چییە کە جیاوازیەکانی دروست کردووە؟ یعنی ئەبێ جیاوازیەک هەبێ ئەم هەموو جیاوازیانی دروست کردووە. ئەوە چییە؟ ئەوە لە سەرەتای بیرکردنەوەی ئێمەوە سەرهەڵەیە بەرامبەر بە مرۆڤی سەرکەوتوو. یانی چۆن لە سەرەتایی؟ پێت وایە بیرکردنەوەی تێڕوانینی مرۆڤ بۆ سەرکەوتن ڕێکە ئەگۆڕێ، پێی ئەگا یا پێی ناگا؟ بەڵێ، سەرەتا کەسانێک هەن باوەڕیان وا نییە ببنە مرۆڤێکی سەرکەوتوو، یان وا ئەزانن ئەوەی کە هەندێک کەس گەشتووە بە ئامانجەکانی ئەوە بە شانس بووە، یان وەکو لای خۆمان ئەوترێ بە چانس، بە هەل. لە ڕاستیا سەرکەوتن تا ڕاددەیەک هەندێک جار ئەکرێ بە هەل بێ، بۆ نموونە کەسێک لە باوک و باپیریەوە شتێکی بۆ بەجێ مابێت و ئەمڕۆ بتوانێ ئیسفادەی لێ بکا. لە ڕاستیا لێکۆڵینەوەی زۆر کراوە، بەڵام ڕێژەی مرۆڤە سەرکەوتووەکان ئەبینین کەمن و ئەم کەمیەش وا ئەکا بەدوایانا بگەڕێین بزانین ئەوانە چۆن ژیاون و چۆن سەرکەوتنیان بەدەست هێناوە. لە ڕاستیا سەیری هەر شتێک ئەکەین لە دیاردەکانی دونیا سەیرەکەی کەسانێک هەن پارە و سەروەت و سامانیشیان هەیە کەچی مرۆڤی سەرکەوتوو خۆشبەخت نین. کەسانێک هەن بڕوانامەی بەرزیشیان هەیە بەڵام نەیانتوانیوە خۆشبەخت بن. کەسانێک هەن وەنیە ئەوەی کە زاهیری شتەکانە سەیرەکەی شتێکی کێیە لە ناخی خودی مرۆڤەکایە. جا ئەوەی جیاوازیەکە دروستەکا ئەمەیە لە ناخی ئێمایە. ئێمە بەم شێوازەی کە ئەژین و تەماشای دەوروبەر ئەکەین هەمیشە کەسانێک ئەبینین پێمان خۆشە وەکو ئەوان وابین چ لە بیرکردنەوەیانا چ لە شێوازی ژیان بەڕێکردنیانا و ستراتیژی ئەوان و دیدی ئەوان بۆ ژیان. جا ئەمە ئێمە ئەتوانین بگەینە ئەوەی وەکو ئەوان بژین. ئەمەش شتێکی زۆر ناڕەحەت نییە، جاران ئەکرا باس لە هەل بکرێ، بەڵام ئێستاکە لێکۆڵینەوەی زۆر هەیە بە تایبەتی لە ئەمریکا لێکۆڵینەوە ئەکرێت تەنانەت لەسەر ملیۆنێرە سەرکەوتووەکان، ئەوانەی کە تا دوێنێ و پێرێ قەرزار و فەقیر و هەژار بوون ئەمڕۆ چۆن ملیۆنێرە، کەسانێک هەن بۆ نموونە هیچ کەس و پشتێکیان نەبوو ئەمڕۆ کەسانێکن کە ئەتوانن تەنانەت ئەو دونیابینی ئێمەش بگۆڕن. بەڵێ. کاک ئاوات پێت وا نییە مەرج نییە ئەوەی کە ملیۆنەر بوو ئەوەی کە پارەیەکی زۆری هەبوو کەسێکی سەرکەوتوو بێت زۆر جار هەیە کەسێکە زۆر ژیانێکی متەوازع و سادەی هەیە بەڵام ئەبینی زۆر سەرکەوتووە و زۆر خۆشبەختە لە چاو کەسێکا کە ڕەنگە تۆ باسێکی ملیۆنەرە ئەمە ئەو سەرکەوتوویە پلانی ئەوێت لە ژیانە یاخود هەر پەیوەندی بەو چانسەوە هەیە کە تۆ باست کرد. ڕاستەکەی پلان و بەرنامەی ئەوێ یەعنی بۆیە ئەو نمونەیەم هێنایەوە خەڵک بەلایەوە زەحمەتە یەعنی شتێک بەدەست بهێنێ بەتایبەتی گەر شتەکە مادی بێ وا ئەزانێ هەلە لە کاتێکا ئەوەش یەعنی بۆ نمونە ئەیهێنمە تەنانەت ئەوەش بە هەل نییە تەنانەت ئەوەش بە پەیوەندی بە بیرکردنەوەی کەسەکەوە هەیە بۆ نمونە کەسێکی وەکو برایان ترەیسی لێکۆڵینەوەیەکی زۆر ئەکا بۆچی هەندێک کەس بەو شێوازە ئەگا بەو شتەی کە ئەیەوێ لە ژیانیا لێکۆڵینەوە ئەکا سەیرەکا هەموو ئەمانەی کە مرۆڤی سەرکەوتوون کۆمەڵێ خەسڵەت هەیە لە هەموویانا هەیە بۆ نموونە وەکو باوەڕبەخۆبوون وەکو بوونی خەون مرۆڤە سەرکەوتوەکان هەمیشە خەونێکیان هەیە بۆ ئایندە جا ئەم خەونە مەرج نییە خەونێکی نزیک بێت خەونێکە کە خەونی 15 ساڵی ئایندەیە 20 ساڵی ئایندەیە هەمیشە پلان ڕێژیان هەیە هەمیشە ئیجابیانە تەماشای ژیانەکەن یعنی ئەگەر سەیری هەموو مرۆڤە سەرکەوتوەکان کەین بە درێژایی مێژوو هەموو ئەوانن کە باوەڕیان بە خۆیان هەیە و باوەڕیان وایە ئەتوانن ئەو شتی. کە ئەیانەوێت لە ژیانا بەدەستی بێنن. کەواتە ئەگەر تەماشا بکەین خەسڵەتی مرۆڤە سەرکەوتووەکان هەر لە سەرکردەیەکی سیاسی، هەر لە بازرگانێکی سیاسی، هەر لە خوێندکارێکی سەرکەوتوو، هەر لە هەر کەسێکی سەرکەوتوو لەم دنیایە بیگرین ئەبینین کۆمەڵێ خەسڵەت هەیە لە هەموویانا هاوبەشە. ئەو ڕێگایانە چین؟ باسی ئەوەت کرد، باسی ئەو خەسڵەتانەت کرد، ڕێگەکانی سەرکەوتن چین بە بڕوای تۆ؟ وەکرێ چۆن مرۆڤ کەسێکی سەرکەوتوو بکاتە مۆدێلێک بۆ خۆی ئەو بڵسە ئەو ڕێچکە و ڕیتمی ئەو بڕوا بۆی سەرکەوێت ئەکرێ ئەمە بکرێتە ڕێگەیەک یا هەر کەسە و بۆ خۆی ئەبێ بەرنامە و پرۆژەی چۆنڵێ ڕێوشوێنی خۆی بگرێتە بەر بۆ سەرکەوتن. وتەیەک هەیە ئەڵێ مرۆڤی ژیر ئەو کەسەیە کە سوود لە شکستەکانی ڕابردووی وەرەگرێت. بەڵام ئەڵێن ژیرتر ئەو کەسەیە کە سوود لە شکستی خەڵکی تر وەرەگرێ و دیارە ئەو مرۆڤە ژیرەیە بیرەکاتەوە کەسێک چۆن گەشتۆتە سەرکەوتن ئەمیش بەو شێوازە بگاتە سەرکەوتن. جا ئەکرێ لە هەر بوارێکا بیگرین کەسێکی سەرکەوتوو بە نمونە بێنینەوە ئێمە ناتوانین مۆدێلێک وەرگرین بیکەینە مۆدێلی هەموو ژیانمان، بۆ نموونە سەرکردەیەکی سیاسی بێنی بیکەیتە مۆدێلی هەموو ژیان، بەتەما بی لە ئیش و کارەکانتا، لە شێوازی هەڵسوکەوت لەگەڵ ماڵەوە، لەگەڵ هەموو کەسێکا تۆ بتەوێ مۆدێلی ئەو بی، نا، لە سیاسەتا مۆدێلت ئەو بێ، لە بۆ نموونە لە ڕاگەیاندنا تۆ کاتێک ئەتەوێ کەسێکی سەرکەوتوو بی ئەتوانی تەماشای ئەو هەموو کەسانە بکەی کە لە بواری ڕاگەیاندنا ئیشەکەن و سەرکەوتووەکان جیاکەیتەوە، ئەوانە بکەیتە مۆدێل بۆ خۆت، ئەوانە چۆن بیرەکەنەوە، چۆن ئەژین، چۆن کارەکانیان جێبەجێ ئەکەن، چۆن پلانڕێژی ئەکەن، یان ئەسلەن بەچی گەشتۆتە ئەمە؟ جا تۆ کاتێک کەسێ بە نمونە وەرەگری زۆر ئاسانترە یعنی ڕێگایەکە کە پێشتر کەسێ بڕیوێتی لێرە هەندێک کەس دەوترێ بۆ نمونە تۆ لە کۆمەڵگایەکە ئەژیت خەڵکانێک هەن زۆر سەرکەوتوو نین زۆرینەی خەڵک بۆ نمونە ئەوە نییە کە تۆ بیکەیتە مۆدێل لەم حاڵەتەشا ئینسان دەتوانێت خۆی مۆدێل بۆ خۆی دروستکە ئێمە شتێکمان هەیە لە هەندەسەی نەفسیا پێ ئوترێ ئیکۆلۆجی واتە ژینگەزانی، ئەگەر بە نسبەت سەرکەوتنەوە تێبینی بکەی خۆت ئێستە لە مەوقعیەتێکای ئەمە پێ ئەوترێ حاڵەتی مەوجود یانی ئەوەی کە تۆ ئێستەی تیایای بەڵام شتێک هەیە ئەوە مەتلوبە ئەوە شتێکە خوازراوە تۆ ئەتەوێ یانی ئەتەوێ پاش پانزە ساڵی کە تۆ بگەی بەوە 20 ساڵی کە بگەی بەو کەسی کە تۆ ئەتەوێ لە ناختا ئەتەوێ وابیت واتە تۆ مۆدێلێکی خەیاڵی لە مێشکی خۆتا دروستەکەی ئەم مۆدێلە خەیاڵیە هەر خۆتی بەڵام بەم سیفەتانەوە، بەم جۆرە بیرکردنانەوە، بەم ئاستەوە، بەم وەزعەی کە تۆ بۆی دائەنێی. کاتێک کەسێکی ئاوا دائەنێی لە خەیاڵی خۆتا، تۆ بڕیارەی تۆ ببیت بەو. ئەوەی کە تۆ ئەگوازێتەوە لەم حاڵەتی ئێستایەوە بۆ ئەو حاڵەتە خوازراوە، ئەمە پێ ئەوترێ ستراتیژی سەرکەوتن. بەڵام کاک ئاوات شتێکی تر هەیە، قسەیەک هەیە هەمیشە باس لەوە ئەکا ئەڵێ مرۆڤی سەرکەوتوو ئەو کەسەیە کە نە بیر لە ڕابردووی بکاتەوە، و نە پلانی زۆریش بۆ داهاتووی دابنێ بەڵکو پێویستە کاکە تۆ بیر لە ئێستەت بکەیتەوە لەبەرئەوەی ئێستا تۆ لە ئێستایا ئەژیت و نازانی بەیانی چی ڕوئەیات و ئەوەشی کە ڕۆشت ئەڕوا تەواو ئیتر ناگەڕێتەوە یانی تۆ لەگەڵ ئەم ئەم وتەیە چی ئەڵێی بۆ نمونە من ئەگەر پلان بۆ 20 ساڵی تر دابنێم کێ ئەڵێ بۆ نمونە من تا 20 ساڵی تر ئەژیم یاخود ئەو بارودۆخەی کە یەتە پێشەوە ئایا ئەو بارودۆخە ئەبێت کە من بەدڵمە ئەو هەلومەرجانەی کە لە چواردەورمایە لەگەڵ ئەو پلانەیە ئەگونجێت یەتەوە کە من دامناوە کامیان باشترێکە؟ ڕاستەکەی لە قسەکانتا کۆمەڵە شتت وروژاند یەکەم ئەوەی کە کێ ئەڵێ من ئەمێنم وانە لە فەلسەفەی تاوئیستیا هاتوو ئەڵێ ژیان وەکو ڕووبارێک وایە ڕێ ئەکات و تۆ لەناو بەلەمێکا دانیشتووی ئەم بەلەمەش دڵنیای ڕۆژێک لە تاڤگەیەک ئەکەوێتە خوارەوە، بەڵام خەڵکانێکی کەش هەر لە بەلەمەکان، بەڵام ئەوان ئەگریەن و هاوارەکەن و ها نەیین لەو بەردە و غەرق نەبین و نەکەوینە خوارەوە و خۆ ئەخیرەکەشی هەر وامان لێ بەسەرێ، بەڵام لە فەلسەفەی تاوئیستیا هاتووە ئەڵێ توانی تۆ کە دڵنیای ئایندەیەکی بەو شێوازە هەیە ڕۆژێ لە تاڤگەکە ئەکەویتە خوارەوە، ئەگەر ئاقڵانە بیرکەیتەوە بیر لەوە کەیت چۆن چۆن من ئێستاکە بە خۆشی بگوزەرێنم ئەتوانی تەماشای ئەو هەموو دیمەنە جوانە بکەی ئەتوانی دان بگری بە خۆتا ئەتوانی ئەمەلت هەبێ کێ ئەڵێ تۆ کە ئەکەویتە خوارەوە لە ناوەچی وە بەو شێوازە ئەم دوو نەفەرە هەر کە لەناو بەلەمەکان و ڕێ ئەکەن هەر وەکو یەک کاتەکانیان بەسەرە بن بەڵام ئەو بە گریان و هاوار ئەمیش زۆر زۆر بە هێمنی و بە ئارامی زۆر بە مورتاحی زۆر بەوەی بەوەی کە زاڵە بەسەر خۆیان خۆی کۆنترۆڵ کردووە چونکە بڕیار یاوە سوود لە ئێستای وەرگرێت. لە ڕاستیا ئەوەی لە ئایندە چی ئەقەومێ ئەوە شتێکە پەیوەندی بەوەوە نییە ئێستاکە ئێمە چۆن بین، بەڵام بە نسبەت ئەوەی کە ئایا ڕابردوو ئایندە چی لێ بکەین، ئێمە پێویستە تەماشای ڕابردووی خۆمان بکەین و بیکەینە وانە بۆ ئێستامان، نەک تەماشای ڕابردووی بکەین و بیانکەینە گرفت یان بکەینە بۆ نموونە نموونەی شکستێکی ڕابردوومان بکەینە فۆبیایەک بۆ خۆمان بەردەوام لێی بترسین خەممان بێت ئەوە دووبارە بێتەوە جارێکی تر. ئێمە ئەتوانین بە چاوێک وەکو چۆن تەماشای تەلەفزیۆن ئەکەین، یانی ئەمە بۆ هەموو بینەران ئەتوانن سوودی لێ وەرگرن، تۆ کە ڕووداوێکی ناخۆش هەیە لە ژیانتا ئەتوانی بیری لێ کەیتەوە وەکو ئەوەی کە لە تەلەفزیۆنێکا تەماشایەکەی، ئەو کات ئەتوانی تەماشای هەموو لایەنەکانی بکەی وەکو بینەرێک و بیکەیتە ئەزموون بۆ ژیانی خۆت نەک بچیتەوە ناو واقیعەکە. لە هەندەسەی نەفسیا ئێمە دوو جۆر یادەوەریمان هەیە، یادەوەرییەک کە بە شێوەی ڤیدیۆییە، تۆ لە دوورەوە تەماشایەکەی ئەمە تەئسیری لەسەر هەست و سۆزی تۆ نابێت، بۆ نموونە تەجروبەیەکی ناخۆشە هەیە خەفەتی پێ خواردووە، ئەگەر تۆ لە خەیاڵەکەتا وەکو ئەوەی تەماشای تەلەفزیۆنێ بکەی ئەم ڕووداوەی خۆت ببینیتەوە جارێکی کە تەماشای بکەی کاریگەری لەسەر هەست و سۆز و ئیحساساتی تۆ نابێت، یانی ناتخاتە گریان، بێزارت ناکا، ڕەشبینت ناکا. بەڵام ئەگەر بێت و خوا نەخواستە وات بچیتەوە وا بزانی ئاوا بەردەمی خۆت ئەبینی، خۆت نەبینی لە دوورەوە. یانی دوو شێوازی تەسویرە، تەسویرێکی ڤیدیۆیی کە خۆت ئەبینی لە دواوەش، تەسویرێک تەنها بەردەمی خۆت ئەبینی. ئەگەر تۆ بگەڕێیتەوە بۆ ڕابردوو، وا بگەڕێیتەوە ئاوا تەنها بەردەمی خۆت ببینی، ئەوە زۆر کاریگەری سلبی هەیە لەسەر تۆ. ئەو کات ئێمە ئەتوانین ڕابردوو بەم شێوازە بکەینە وانە بۆ ئێستامان و بە نسبەت داهاتووشەوە. ئەو کەسەی کە هیچ ئومێدێکی بە ئایندە نییە، ئەو کەسە نییە کە بتوانێت سوود لە ئێستای وەرگرێت. و بەڵام بە نسبەت خۆشبەختی و مورتاح بوونی ئینسان پێویستە مرۆڤ لە ئێستا بژی. نەک ئەوەی کە نەچێتە ڕابردوو نەچێتە ئایندە، پێویستە لە ئێستا بژی. یەعنی زۆربەی دەروونزانان ئەڵێن دوو دیوار دروست کە، دیوارێک لە بەردەم ڕابردوو کە نەگەڕێیتەوە بۆ ڕابردوو خەفەتی پێ بخۆی، دیوارێکیش لە بەردەم ئایندە لەبەرئەوەی زۆر خەمی ئایندە نەخۆی، تۆ لە ئێستا خۆشبەخت و مورتاحی. ئەم دوو وتەیە خەڵک لەوەچێ بە متناقض تێبگا، بەڵام من حەزەکەم ڕوونی بکەمەوە. تۆ توانی دیوارێ دابنێی لە بەردەم ڕابردووتا نەیکەیتە خەفەت، چۆن ڕابردوو ڕوویاوە ڕوویاوە، گرنگ ئەوەیە ئێستاکە تۆ لە مەوقیعەتێکای، ئێستە من و تۆ لێرە دانیشتووین وانیە؟ ئەتوانی تەنها بیر لە ئێستە بکەیتەوە و لە ئێستاکە تۆ خۆشبەخت و مورتاح بی. دڵت خۆش بێ یەعنی لە ئێستا هیچ شتێکی خراپ ڕوو نەیاوە ئەگەر تۆ خەمێکت لە دڵا بێ یان خەمی ڕابردووە یا خەمی ئایندەیە ئێمە پێویست ناکا نە خەمی ڕابردوو بخۆین نە خەمی ئایندە بخۆین پێویستە ڕابردوو بکەینە ئەزموون ئایندە بکەینە پلان یەعنی ئەگەر ئێمە دڵنیاین ئایندەیەک بەرەو ڕووی ئێمەیەت و ئێمە پێویستە پرۆسەیەک بۆ خۆمان هەڵبژێرین لە ژیانا کە پێی ئوترێ ئایندەسازی. لە ئەمڕۆ بیر لەوە بکەینەوە ئێمە ساڵێکی کە چۆن بژین، دوو ساڵی کە چۆن بژین، دە ساڵی کە چۆن بژین. ئەگەری مردن نییە، ئەگەر ئەگەری ژیانە. یەعنی زۆر جار ئیحتیمالی زۆرینە ئەوەیە کە تۆ بژیت، کە تۆ بەردەوام بیت، تۆ چەند ساڵێکی کە بمێنی. قسەکە ئەمەیە، ئەگەر ئەگەرت مردن بێ، ئەی گەر مایت، تۆ بەدبەخت ئەبی. بەڵام ئەگەری تۆ ژیان بێ، ئەی گەر مردی، تۆ بە ڕووسووری ئەمریت. چونکە بەپێی ئەو بەهایانە ئەژیت لە ئایندە کە خۆت داتناوە. ئێستا هەر یەکێک لە ئێمە ڕیزبەندی بەهاکان لە مێشکیا هەیە کە لە ئەندازەی دەروونیا زۆر ئیشی لەسەر ئەکرێ. ئەگەر ئێمە بمانەوێ کەسێک بێنین و لەم وەکو کەشتییەک وایە لە دەریایەکا پێی بڵێین تۆ ئەبێ ئاوا ئاراستەی ژیانی خۆت بکەی. ئەم کەسە پێویستە بەهاکانی خۆی بزانێ وەکو چۆن کەشتیەوانێک پێویستە قیبلەنمایەک هەبێ لێی شارەزا بێ بزانێ ئەم ئاراستەیە یەعنی بەرەو کوێ ئەڕوات. بەهاکان لە مێشکی ئێمە ئەو قیبلەنمایەن. بۆیە ئەوترێ بەهاکانی مرۆڤ قیبلەنمای ژیانی ئینسانن. بەهاکان زۆر ڕوونە. ئەو شتەی لە ژیانی تۆ بەنرخترە لە شتێکی تر ئەوە ڕیزبەندی بەهاکەتە. ئەویان لە سەرووی ئەوی تریانەوەیە. بۆ نموونە کەسێک لە سەرووی بەهاکانیەوە ئازادی هەیە. وانیە؟ خۆشویستن و کۆمەڵایەتی بوون هەیە. و ئاسایش هەیە، سەلامەتیش هەیە. تەندروستی هەیە وانیە؟ ئەمانە هەموو بەهان. پێم وایە هیچ یەکێکمان نییە کە یەکێک لەوانەی لا بێنرخ بێ. هەموومان ئەزانین کە ئاسایش و تەندروستی بۆ ژیانی خۆت، مەبەستم ژیانی فەردیە، ئاسایش و تەندروستی و دواجار خۆشویستن و کۆمەڵایەتی بوون، ئەمانە هەموو بەهان لای تۆ، بەڵام جیاوازیان هەیە. کامیان گرنگترە لای تۆ؟ کاک گاوە دەستت خۆش بێ بەڕاستی بابەتەکە زۆر زۆر قسە هەڵەگرێ منش دەرفەتەکە ئەوەندە بوو ئومێدەکەین دیداری ترمان هەبێ لەسەر ئەم بابەتە بەڕاستی گرنگە بۆ خەڵک و بۆ هەموو لایەک بتوانین چۆن ڕێکانی سەرکەوتن لە ژیان بدۆزینەوە و باسمان کرد سەرکەوتن دەوڵەمەنی و دەسەڵات و هەندێک شت نیە بەڕاستی مرۆڤ هەیە لە مەوقعی زۆر بچووکە یانی توانێت سەرکەوتوو بێ لە ژیانی خۆیان. زۆر زۆر بەخێر بێ و ئومێدی سەرکەوتن بۆ تۆ و بۆ هەموو لایەک. ئومێدەکەین دەرفەتی تر هەبێ بتوانین قسەی زیاتر کەین لە ئایندەیە. زۆر بەخێر بێیت. زۆر سوپاس کاک ئاوات. خۆشەویستانم کاتی پێشکەشکردنی.